لە ئێستادا توانم بڵێم لە هەموو جیهان بە گشتی و بە تایبەت لە وڵاتە پێشکەوتوەکان و تەنانەت وڵاتانی جیهانی سێیەم و لە کۆمەڵگای کوردەواریش بە ڕێژەیەکی زۆر زۆر هەموو کەسێک ئەگەر ئامێرێکی مۆبایلی زیرەکی پێ نەبێ ڕەنگە دوانی پێ بێ یان وای لێ هاتووە بۆی پەیوەندی هەبێ لەگەڵ مناڵەکانیش، تەنانەت بەشێک لەو مناڵانەش کە تەمەنیان تەقریبەن سەروو 14 ساڵە هێشتا ئەو یانی تەواو ئەوە نەبوون هەر ئامێری زیرەکیان پێیە. جا ئەم ئامێرە زیرەکانە کۆمەڵێک کێشەو گرفتیان هەیە و هەروەها کۆمەڵێک ڕێگە چارە هەیە بۆ ئەوەی چارەسەری ئەو کێشەو گرفتانە کە یەکێک لە باوترین بابەتەکان لە دەربارەی ئامێرە زیرەکەکان و بە دیاریکراوی مۆبایل و ئەوانەی شاشەی زیرەکیان هەیە گەرم بوونیەتی. با بزانین بۆچی مۆبایلێک یاخود ئامێرێکی زیرەک سمارتفۆنێک گەرمە بێت، ئەی چۆن ئێمە ڕێگری لە گەرم بوونی بکەین و چارەسەری ئەو حاڵەتە بکەین لە کاتی ڕوودانیدا و کۆمەڵێک زانیاری گشتی دەربارەی گۆڕانکاریە نوێیەکانی بواری تەکنۆلۆژیا و ئامێرە زیرەکەکان بە میوانداری زۆر بەڕێز کاک دیاری ئاوات شارەزای مۆبایل و تەکنۆلۆژیا قسە و گفتوگۆەکەین لەم تەوەرێمان. کاک دیاری بەخێر بێن. زۆر سپاس. بەخێر بێن. سەلامەت بن سپاس. زۆر بە سادەیی بچینە ناو بابەتەکەوە، مۆبایل بۆچی ئەگاتە قۆناغێک کە گەرم ببێت یاخود ئامێرە زیرەکەکان ڕەنگە تابلێتێک ئایپادێک؟ دیارە چەند هۆکارێک هەیە بووی کە وا بکات ئەم مۆبایلە یان ئەم تابلێتە ئەم سمارتفۆنە گەرم ببێ. یەکێک لە هۆکارە زۆر زۆر سەرەکیەکان بەکارهێنانی بارگاویکەرەوەی بێ quality یە هەم لە adapter ی شەحنکردنەوە هەم لە کەیبڵەکەی کەمە کاریگەریەکی زۆر زۆری هەیە هەم لەسەر گەرمبوونی مۆبایلەکە هەم لەسەر خێرایی بارگاویکردنەوەی مۆبایلەکە و لەوانەیە زیانیش بە پاتری مۆبایلەکە بگەێنێ گەر بارگاویکەرەوەیەکی بێ quality بەکاربێنیت. ئەمە یەکێک لە هۆکارەکان. هۆکارێکی تر ئەوەیە کە ئەو application انەی کە ئیشی پێکرێ لەسەر ئەو مۆبایلە کۆمەڵێک application ێک کە واکە مۆبایلە هیلاک بکە گەرمی بکە CPU مۆبایلەکە بە تەواوی ئەخاتە ئیش بووی کە مۆبایلەکە بە تەواوی چالاکیەکە ئەنجام بدا بە نمونەی سناپچات یا ئینستاگرام یا کۆمەڵێک پرۆگرامی edit کردنی ڤیدیۆ و وێنە کە ئەمانە واکات مۆبایلەکە هەموو توانای خۆی بخاتە گەڕ بۆ ئیشپێکردنی ئەو چالاکیە کە تۆ ئەتەوێ ئەمەش واکە مۆبایلەکە بە تەواوی گەرم ببێت. کەواتە ئەو سمارتفۆن و ئەو با بڵێین ئامێرە ئەلکترۆنیەی پێمانە لە هەر شوێنێک گەیشتین بە کێبڵێکی بارگاویکردنەوە adapter ێک یەکسەر نەیکەین بە شەحنەوە ئەگەر original نەبێ و تایبەت نەبێ بە خۆی ئەمە یەک دووەم لە هۆکارەکان تا چەند ئەوی پێی وترێت درعی شاشەی سمارتفۆنەکان یان ئەو cover و بەرگەی کە بۆی دائەنرێ پێوەیەکرێ تا چەند ئەوە ئەبێتە هۆی گەرمبوونی ئامێرەکە؟ سەبارەت بە خاڵی یەکەم کە ئاماژەت پێیە گرنگە بزانی ئەو بارگاویکەرەوەی بەکاری ئەهێنیت ئایا quality باشە یان نا چونکە بە دڵنیاییەوە گەر quality ێکی باشی نەبێت زیان بە مۆبایلەکەت ئەگەیەنێ یا بە ئەو تابلێتە ئەگەیەنێ کە مۆبایلەکەی پێ بارگاوی ئەکەیت بۆیە گرنگە بزانی ئەو cable یانە ئەو adapter ێکە بەکاریێنی چ quality ێکی هەیە. سەبارەت بە بەکارهێنانی case و پارێزەری شاشە، پارێزەری شاشە هیچ کاریگەریەک لەسەر گەرمبوونی مۆبایلەکە جێ ناهێڵێ تەنها بۆ پاراستنی شاشەکەی. سەبارەت بە cover کۆمەڵێک case هەیە کۆمەڵێک cover هەیە کە بۆ مۆبایل بەکار ئەهێنرێ واکە مۆبایلەکە گەرم بێت کۆمەڵێک case ی metal ی هەیە وەکو با بڵێن چۆن بڵێ ئەلەمنیۆم یان با بڵێن ئاسن کە ئەمانە لەو مادانە دروست کراون ئەمە واکە مۆبایلەکە کەمێک گەرم ببێ چکە خۆشی گەرمی بە تەواوی وەرئەگرێ بەڵام کۆمەڵە case ی تر هەیە وەکو با بڵین ئەو شەفافانێک کە خەڵک بەکاریێنێ cover ە ڕوونەکان بۆ مۆبایل یا کۆمەڵە case ی تر کە بە TPU ناسراون مەبەست لێی case ی نەرمە نەک ڕەق بێت ئەمانە کێشیان نییە. تا چەند پلەی گەرمی بۆ نمونە ئامێرێکی زیرەک لە هاوینە و لە ناوچەیەکی گەرمە تەسیری زیاتر تێکرێت کە گەرم بێ وەک لە زستانە ینی کەش و هەوا و گەرمبوونی کەش و هەوا تەسیری تێکایە پەیوەندی نییە بەوە؟ بە دڵنیاییەوە کاریگەریی زۆر زۆری هەیە لەسەری بە نمونە لە ئایفۆنا زیاتر ئەم کێشەیە دەرئەکەوێت چونکە کاتێک مۆبایلەکە زۆر زۆر گەرم ئەبێ مۆبایلەکە ئەوەستێ لە ئیشکردن و عەلاماتێک و نووسینێکی یەتە سەر کە ئەڵێ temperature ی مۆبایلەکە پلەی گەرمی مۆبایلەکەت زۆر بەرزترە لەوەی کە پێویستە ببێ و مۆبایلەکە لە ئیش ئەوەستێت و تا بە تەواوی سارد نەبێتەوە یەتەوە حاڵەتی ئاسایی خۆی مۆبایلەکە ناکەوێتەوە کار. ئەمە لە وەرزی هاوینە بە تایبەت ئەو کەسانی کە لە دەرەوەی ئۆفیس و بیناکان کارەکەن ڕاستەوخۆ بەرکەوتنیان لەگەڵ خۆردا هەیە زیاتر تووشی ئەو کێشەیە ئەبن. ئەی ساردی چی؟ ساردی هیچ کێشەیەکی نییە بۆی. واتە زۆر زۆر سارد بێ؟ نا هیچ لە وڵاتی ئێمە یا پلەی گەرما ناگاتە ئەو ساردیە زۆرەی کە وا بکا زۆر باش. زیان بەم مۆبایلە بگەیەنێ. لە کاتێکا مۆبایلەکانمان گەرم بوون. جا بە هەر کام لەو هۆکارانە هەبێ باشترین زانستیترین ئەو ڕێگایانە کامانەن من مۆبایلەکەم با بڵێن سارد بکەمەوە یا بچێتەوە حاڵەتی ئاسایی خۆی؟ زۆر گرنگە نەتەوێت بە ڕێگایەکی خێرا ساردی کەیتەوانێ ئێستا وەک ئاماژەم پێدا لە ئایفۆنە هەنێک کات و کێشە هەیە کە ئەوەستێ لە ئیشکردن بەهۆی ئەوەی کە پلەی گەرماکەی زۆر بەرز بۆتەوە هەندێک کەسان ڕاستەوخۆی خوێنە شوێنێکی سارد بۆ نمونەی سەلاجە یا ئیتر شوێنێکی زۆر زۆر سارد یا خەنە بەردەم هەوایەکی زۆر زۆر سارد کە مەواکە بە کاتێکی زۆر خێرا مۆبایلەکە سارد بێتەوە بکەوێتەوە ئیش بەڵام ئەمە زیان بە مۆبایلەکە ئەگەیەنێت زۆر گرنگە مۆبایلەکەت دابنێیت بە شێوازێکی ئاسایی خۆی بگاتە ئەو پلە گەرمیە کە پێویستە کار بکات ئەمە بۆ کاتێک کە مۆبایلەکە بوەستێت لە ئیشکردن بەڵام بۆ کاتێک کە بەدەستەوەیە و ئیشی پێەکەی بەڵام زۆر زۆر گەرم بووە گرنگە ئەو application انەی کە لەسەر مۆبایلەکە کردووتەتەوانە application ەکان دابخەیت چونکە کاتێک تۆ بەرنامەیەک ئەکەیت تۆ گەر بە تەواوی مۆبایلەکە دانەخەیت بەرنامەکە دانەخەیتەوە لەناو مۆبایلەکە ئەم application هەر ئامادەیە بۆ ئیشکردن و یعنی چاوەڕێی ئەوەیە تۆ جارێکی بیکەیت و ئیشی پێ بکەیت بۆیە زۆر گرنگە application ەکە یاخود ئەو پرۆگرامی کە بەکاری ئەهێنی بە تەواوی دایبخەیتەوە بۆی کە هیچ بەشێک لە CPU مۆبایلەکە نەگرێت و مۆبایلەکەت گەرم نەکات. کاک دیار یانی ئێستا من ئەم ئامێرە زیرەکەم پێیە بۆ نمونە فەیسبوکەکەم کردۆتەوە application ی فەیسبوکە ئاواکەم لای ئەبەم تۆ ڵێ بێ تەئکید کەی لەوەی کە داتخستۆتەوە یانی ئێستا لەوانەیە بینەرێک بپرسێ داخستنەوەی زانستی application کە بە تەواوەتی داخرابێ و لە ناوەوە کە کاتێ تۆ لە شوێنێکی تری یا application ێکی کەت کردۆتەوە ئەو هەر ئیش نەکا ئەم داخستنە زانستیە چۆناییە چۆن application ەکان دابخەینەوە لە مۆبایلەکان؟ لە ئامێرەکانی ئەپڵ ئەو مۆبایلانەی کە home button یان هەیە بە نمونە ئایفۆن 7 8 ئەوانە لە سەروو ئایفۆن هەشتەوە home button نەما ئەو مۆبایلانەی کە home button یان هەیە double home button ەکەی دوو جار پەنجە ئەنی بە دوگمەی home button ە ئەو پرۆگرامانەی کە کردووتەتەوانێ پیشانت ئەیە لەو باوەڕیان بە گشتی هەموو ئەو کەسانێکی کە بەکاری ئێنن ئەم زانیاریان هەبێت کە ئەو پرۆگرامانی پیشانەی کە کردووتەتەوە ڕاستەخۆ لێوە دایەخەیتەوە لە سەروو ئایفۆن 8 Plus ی شوانە کە home button نەماوە هەمووی بۆ بە screen مۆبایلەکە، بەشی خوارەوەی شاشەکە بە هێواشی ڕاکێشی بەرەو سەرەوانە دواتر بۆ لای ڕاست، بەم شێوەیە هەموو ئەو application انەی کە کراوەتەوانە پیشان دەیا و دای ئەخەیتەوە. بۆ ئەندرۆید. بۆ ئەندرۆید لە بەشی خوارەوەی مۆبایلەکە سێ شوێن هەیە کە ئەتوانی پەنجەی پیا بنێی، یەکیان back button ە، یەکیان home button ە، یەکیشیان کە ئەکەوێتە لای دەستە چەپەوە ئەو application انەی کە کراوەتەوانە بە کلیککردن لەوە ئەو application انەی کە کراوەتەوە هەموویت بۆ پیشان ئەدات و ئەتوانی دایبخەیتەوە. ئەوەندەی وابزانم کاک دانا تۆزێ زیاتر لەمەش مەبەستی هەبوو زۆر جار بۆ نموونە ئەم مۆبایلەکەی منە باشە ئەم دوگمەی وەکو لایە بەی هەموو پرۆگرامەکانی سە هیچ پرۆگرامێکم نەکردوێتەوە بەڵام کاک دانا ئێستا بۆ نمونە مەسنجەر نامێکە بۆ بنێر یەکسرە کرێتەوە یەت لە حاڵەتێکا من بمەوێ لە ئینتەرنێتیش بم بۆ نمونە لە ئینستاگرام بەڵام بەڕاستی تر مەسنجەرەکەم ئیش نەکانی دام خستبێ ئەمە ئارە بێ log out و login ەکە بکەمەوە یان هیچ پرۆگرامێک هەیە من لە یەک کاتا ئینتەرنێتیش لەسەر مۆبایلەکەم بێ بەڵام بەشێک لە application ەکانم ئیش نەکرد. ئەو application انەی کە ئەتەوێ ئیش ناکا کاتێک ئینتەرنێتیشت هەیە پێشت پێویستە بچیتە setting ی مۆبایلەکەت و ئەو application ەی کە مەبەستە ئیش نەکا off ی بکەیت. و جەنابت ئاماژە بە شتێکا وتت پرۆگرامەکانم داخستۆتەوە بەڵام نامەیەکم لە مەسنجەر بۆیەت. هاتنی ئەم نامەیە بۆ مۆبایلەکەی بەڕێزت مانای کردنەوەی application ەکە نییە notification ە بۆ دێت ئاگادارکردنەوەی بۆ دێت ئەڵێ لە فڵان application ەوە یا لە فڵان کەسوانێ شتێک نامەیەکت بەدەست گەشتووە یعنی تۆ پێویستە پەنجە بنێی بە ئەو نامەیە کە بۆت هاتووە ئەنجا application ەکە ئەکرێتەوە یعنی پێشی نامەکە بکەیتەوە application ەکە ناکرێتەوانە ئەمە بۆ هەموو ئەو پرۆگرامانەی تر دروستە هەمووی بە هەمان شێوە. دەست خۆش بێت. کاک دیار تا چەند ئەوانەی کە هێڵی ئینتەرنێت لە ڕێی سیم کارتەوە بەکارئێنن داتای مۆبایلەکانیان ئەکەنەوە تا چەند ئەمە ئەبێتە فاکتەرێکی دیکە بۆ گەرمبوونی مۆبایلەکانیان؟ ئەمەش کاریگەریی هەیە لەسەر گەرمبوونی مۆبایلەکە بەڵام وەک ئەو application ە قورسانە نییە کە واکا مۆبایلەکە گەرم بێ بەڵام بەدڵنیایی ئەویش کاریگەری خۆی هەیە. چونکە تۆ کاتێک سیمێکی ئینتەرنێت لە مۆبایلەکەتا ئەکەیتەوانێ پێویستە LTE بکەیتەوە لەگەڵیا 4G بکەیتەوە لەگەڵیا کە ئەمە واکا وزەیەکی زیاتر لە مۆبایلەکە بەکار بهێنرێ بۆ ئیشپێکردنی ئەو ئینتەرنێتی کە تۆ مەبەستە. لەوەش خراپتر جاری وایە هاوڕێک لەگەڵتایە یان لە ماڵەوە ئەڵێ ئینتەرنێتەکەم بۆ پەخش جاری وایە نیە هەموو جارێ وای لێ هاتووە ئێستا. ئەوەیان ئەوەش ئەکەیتەوە یانی ئەوەش تەئسیرێکی دیکە ئەکاتە سەری. کردنەوەی کردنەوەی با بڵێین hotspot لە مۆبایلە بەڵێ ئەوە زۆر زۆر کاریگەری هەیە لەسەر گەرمبوونی مۆبایلەکە یانی ئەگەر تەجروبەت کردبێ کاتێک hotspot دەکەیتەوە پێنج دەقە دە دەقە دوای ئەوە هەست بە گەرمبوونی مۆبایلەکە ئەکەیت. ڕاستە. یانی چونکە بە تەواوی مۆبایلەکە لە کاردایە تۆ مۆبایلەکەت قفڵ کردووە داتناوە بەڵام ئەو هەر ئیش دەکات لە با هەر ئیشدایە. لەسەر گەرمکردن بین تا چەند بارگاوی کردن. بۆ نمونە لێرە و لەوێ ئەی خوێنیتەوە ئەی بیستی ئەڵێ تا نەیەتە 30% 25% بارگاوی مەکەرەوە قەت مەهێڵە لە سەتا بگاتە 100% لی بکەرەوە. تا چەند زوو زوو بارگاوی کردنەوە هەر بزانی گەیشتۆتە 60% 50% 70% یەکسەر بارگاوی بکەیتەوە ئەمە تا چەند تەئسیر لە باتری مۆبایلەکە یان ئامێرە زیرەکەکە ئەکا و ئەم تەئسیرە خراپەش ئەگەر بیکا ئەبێتە هۆی گەرم بوونی ئامێرەکە. دروستترین شێوازی بارگاوی کردنەوە جا مۆبایل بێت، power bank بێ، لاپتۆپ بێ هەر بابەتێک کە باتری بێت دروستترین شێوازی بارگاوی کردنەوەی ئەوەیە کە ڕێژەی باتری مۆبایلەکە داببەزێ کەم ببێتەوانێ بۆ ڕێژەیەک کە ئیتر پێویست بکات شەحنی کەیتەوە مەسەلەن بۆ 15% یان 20% کاتێک کە خۆی داوای شەحنەکات وازی لێ بێنی تا ئەگاتە ئەو شوێنی کە خۆی داوایەکە ئینجا بارگاوی بکەیتەوانێ خەڵک لێرە وەک جەنابت ئاماژەی پێدا ئەگاتە سایە 60 یەکسەر پێویەکە سایە 70 یەکسەر پێوەکە یعنی نایەڵێ بێ شەحنی نابینێ ئەم مۆبایلە ئەمە واکە ئەم پاتریە ئێمە لە بازارە بە زمانی خۆمان پێڵین پاتریەکە ئەخەوێت واکە ئەم پاتریە کە توانای نەمێنێ یعنی بەردەوام مەسەلەن حساب کە تۆ جامێکت بەدەستەوە و ئاوی تیا ئەم ئاوە لێی ئەڕژی نەی تری ئەخەیتە سەر یعنی هەر ئاوا مێنێتەوانی ترم ئەوە خراپە بێ. ئەی ئەو سەرەکەی ئەم تا چەند پاتریەش ئەم پاتریەش بە بارگاوی هەمان بکەین؟ شێوەیە بگاتە 90 بۆ 95 یش کێشەی نییە بەڵام هەیە تا 100 وازی لێ هێنێت بشگاتە 100 هەر کێشە نییە بەڵام لە سەروو 100 ەوە پێوەی نەبێت چونکە کاتێک لە 100 تێپەڕی لەو ڕێژەی کە خۆی پێویستە هەبێت تێپەڕی زیان بە پاتری مۆبایلەکە ئەگەێنێت تەمەنی پاتریەکە کەم ئەکاتەوە هەروەها ئەو پاتریە وا لێکا بئاوسێت کاتێک پاتریەکە لە قیاسی خۆی لە حەجم خۆی گەورە بوو پێویستە بیگۆڕی چونکە بۆ کاک دیار لە ڕووی زیانی هەیە. زانستیەوە وا دروست نەکراوە کاتێک کە بگاتە 100 ئۆتۆماتیکی خۆی قەتعی بکا ئەو لە بارگاویکردنەوە؟ هەندێک لە مۆبایلەکە لە هیچ power bank ێکا ئەوە نییە کە ڕایبگرێ ئێستا خەڵکێکی زۆر power bank بەکارێن هیچ power bank ێک نییە کە ڕای بگرێ و لە مۆبایلەکانشە لە مۆبایلە زۆر نوێکانە ئەم تایبەتمەندیە هەیە بەڵام هێشتا هەر اعتمادی ناکرێتە سەر یعنی هەروە باشە خۆت پارێزگاری نەکەدات لە شوێن یعنی تۆ کاتێکە بۆ بەسە هەر وەک ئاماژەی پێ هەر ئاگادار دەکا کە مۆبایلە لە ژێر شەحنە ناوەستێت لەبەرئەوە وا پێویستە کاتێک کە بوو بە سەد لێکەیتەوە. کاک دیار بابەتێکی تر هەیە زۆر ئەیبینین ئیشکردن بە مۆبایل لەو کاتیا بە کێبڵی با بڵێن شەحنەکەوە یان بارگاوی کەرەکەوە پێوەیەتی بەڵام ئیشی پێیەکە ئەمە تا چەندێک هۆکارە بۆ گەرمبوون یاخود زیان بە مۆبایل و ئامێرە زیرەکەکان ئەگەیەنێ؟ ئەمەش یەکێکی ترە لە هۆکارە زۆر باوەکان کە وا ئەکا مۆبایل هەم گەرم بێ هەم زیانیشی پێ بگەیەنێ بە processor و بە پاتری مۆبایلەکەش چونکە تۆ لەو کاتەیا کە ئیش بە مۆبایلەکە ئەکەی دوو ئیشی جیاوازی پێ ئەنجامەی نەک یەک دانە مۆبایلەکە لە لایەک بارگاوی ئەبێت و شەحن وەرەگرێ لە لایەکیش تۆ ئیشی پێ ئەکەی جا ئەگەر application ێکی قورسیش بەکاربێنی لەو کاتەیەوە هەر زیانەکە دەقا دەبێتەوانێ لەبەرئەوەی کە بە تەواوی زیان بە مۆبایلەکە ئەگەیەنێ وا باشە کاتێک کە ئیش بە مۆبایلەکەی بە شەحنەوە نەبێت نەک مۆبایل هەر بابەتێک کە پاتری بێ وەک ئاماژەمان پێیە بە شەحنەوە نەبێت لە کاتێکا کە ئەتەوێ ئیشی پێ بکەی ئەو حاڵەتە لە ئینتەرنێتیشا زۆر زۆر ڕووە ئەم بابەت ئەم ئینتەرنێتە بچووکەکان کە هەیە مۆدێمە بچووکەکان خەڵک ئەوێ ئیش بە ئینتەرنێتیش بکات و مۆدێمەکەشی لە هەمان کاتا بە شەحنەوە بێت. ئەوە یانێ زیانی هەیە؟ زیانێکی زۆر زۆری پێگەیە یانی خەڵک هەیە لە دەتوانم بڵێم لە چوار مانگ لە پێنج مانگا دوو جار تا سێ جار پاتری ئەو مۆدێمەی ئەگۆڕێت یانی ئێستا پاتری مۆبایلەکان تا حەدێک quality ێکی باشتری هەیە وەک لە پاتری ئەم مۆدێمانە پاتری مۆدێمانە ئاساییە نرخی 5000 10000 ئەو پەڕی لە 10000 تێپەڕ ناکە پاتری مۆبایلەکان quality ێکی باشتریان هەیە یانی بەم شێوازانەش کە باسمان کرد ئاواش بەکاری بێنی ڕەنگە تا ساڵێک هەر خۆی بگرێ بتوانی ئیشی پێ بکەی بەڵام پاتری ئەو بابەتانی تر کە quality یان نزمە نرخێکی هەرزانیان هەیە وەکو با بڵێین power bank یا وەکو مۆدێمی ئینتەرنێت ئەم بابەتانە وا کات کە زوو زوو پێویستەکە پاتری ئەم جیازەت بگۆڕی چونکە بەم شێوازە بارگاویکردنەوەی زیانێکی زۆری پێگەین. زۆر باشە کاک دیار باسمان لە گەرمبوونی ئامێرەکان کرد و هەمیشە ئەتوت زەرەر ئەگەیەنێ مۆبایلەکە. ئێستا پرسیارە جدیەکە ئەوەیە گەرمبوونی سمارتفۆنەکانی دەستمان و ئامێرە ئەلکترۆنی و زیرەکەکان ئەو زەرەرانە چین لە کاتی گەرمبوونە لەو دەقەیا بە ئەو ئامێرە ئەگەێنێ یا لە دوورمەودایە بەو ئامێرە ئەگەێنێ؟ زیانی یەکەم ڕاستەوخۆ کاریگەری لەسەر پاتری مۆبایلەکە هەیە وەک وتمان health ی پاتری مۆبایلەکەت کەم ئەکاتەوە ئەم پاتریە کە بۆ مۆبایلێک دروست کراوە با بڵێین ئەگەر بە نمونە مۆبایلێک بێنینەوانە بڵێن مەسەلەن بۆ ئایفۆنێک وا دانراوە ئەم پاتریە کە بەکاری ئێنی بەشی ساڵێک بۆ ساڵ و نوێک ئەبێ بکات بە شێوازە تەندروستەکەی خۆی کە دانراوە ئەبێ بەشی ساڵ و نوێکت بکە. بەڵام سێرەکەی کەسێک حەوت مانگە مۆبایلەکەی پێیە پێویستە پاتری مۆبایلەکە بگۆڕێ. ئەمە بۆ وا ئەکا پاتری مۆبایلە بگۆڕێ؟ لەبری بۆ شێوازە تەندروستە بەکار نەهێنراوە کە پێویستە بەکار بهێنرێ. مەسەلەن وتمان ئەم ئەم پاتری ئەم مۆبایلە پێویستە ڕێژەکەی بگاتە سەیا 15 بۆ سەیا 20 دوای بارگاوی بکرێتەوە کە پڕ بوو لێ بکرێتەوە. مۆبایلەکەی کردووە بە شەحنەوە شەو ئەخەوێ بەیانی سەعات هەشت هەڵدەسێ لە خەو لێ ئەکاتەوە ئەمە واکا پاتری مۆبایلەکەت بە تەواوی زیانی پێ بگات. ئەمە سەبارەت بە پاتری. سەبارەت بە کۆی مۆبایلەکە processor هیلاک ئەکات CPU مۆبایلەکە یانی بە تەواوی هیلاک ئەکات کە ئەمانە بەرپرسن لە هەموو ئیش پێکردنی هەموو ئەو application انەی کە تۆ ئیشی پێ ئەکەیت خێرای مۆبایلەکەت بۆ هەڵەسەنگێنێت ئەمە واکە زیان بە هەموو ئەو پارچانە بگات و لە دوورمەودایە مۆبایلەکە بە تەواوی خاو بکاتەوە کێشەی بۆ دروست بکات. ئەتەقێت مۆبایل لە گەرم بوونا؟ پاتری ئەتەقێت نەک مۆبایل. مۆبایل ناتەقێ. مۆبایل ناتەقێ. پاتری ڕەنگە هەموومان پاتریمان بینی بە کە لە حەجمی خۆی زیاتر گەورە بووە. ئەمە چۆن لەو حەجمە بچووکەوە گەورە بووە ئەکرێ گەورەتریش بێ لەوە تا ئەگاتە حەدێکی تر توانای نامێنێت و پاترەکە ئەتەقێ. زۆریشمان بینیوە مەسەلەن مۆبایلێک کە بە شەحنەوە بووە لە کاتێکا کە ویستویەتی بارگاوی بکاتەوە بە شەحن و لە ژێر شەحن بەجێی هێشتووە مۆبایلەکە سووتاوە یان تەقیوەتەوانێ ئەم حاڵتانە ئەتوان بڵێم سایان نەوەی ئەم حاڵتانە بەهۆی ئەمەوە ڕووئەیا کە ئەم پاتریە لە پێش ئەوەی ئەم مۆبایلە بتەقێتەوە یاخود ئەم پاتریە بتەقێتەوە بە شێوازێکی باش بەکار نەهێنراوە و زۆر بە ناتەندروستی کەواتە ئەمە زانیارییەکی تەکنۆلۆژیاییە هیچ ئامێرێکی زیرەک یان هیچ کە ئامێرێک کە پاتری هەبێت بە شەحنەوە بەجێ نەهێڵرێت بە بارگاویکەرەوە ئەگەری ئەوەی هەیە واریدە ڕێک کەوتووە هەمانە بینیوە بینراوە بتەقێ گڕ بگرێ زۆر باش بابەتێکی تر هەیە بۆ نمونە مۆبایلەکەی من لەسەری نووسراوە بە بارگاویکەرەوەیەکی 15 ئەمپێری بۆ نمونە ئەگەر دەستەواژەکە هەڵە نەبێ یان ئەونە وات ئەبێ بارگاوی بکرێت زۆر جار ڕەنگە ئەو cable ی من بەکارێنم ئەسڵی بێ ڕەسەن بێ original بێ بەڵام ئاستی هێزی کارەبایەکەی ئەوەی ئەوەندەی ئەوەی منی یا زۆرترە یا کەمترە ئەمەش دیسانەوە زیان ئەگەیەنێ یاخود ئەبێ بزانین مۆبایلەکەمان چ بارگاویکەرەوەیەکی بۆ بەکار بێنین. بە دڵنیاییەوە ئەمەش بە هەمان شێوە کاریگەری هەیە لەسەری بە نموونە مەسەلەن adapter ێکی بارگاویکردنەوەی ئایپاد لەگەڵ بارگاویکردنەوەی ئایفۆن فەرقیان هەیە مەسەلەن ئایفۆنێکی با بڵێین یانزە لەگەڵ ئایپادێکی نۆ یان دە بە نمونە بێنینەوە ئایفۆنێکی یانزە پێویستە ئەو پەڕی maximum 18 واتی بۆ بەکار بێنی ئایپادێکی دە 20 واتی بۆ بێت ئایپادی نۆ 20 واتی بۆ بێت کاتێ تۆ ئەم بارگاویکەرەوە 20 واتە بۆ مۆبایلێک بەکارێنی کە پێویستی بە 15 واتە یا بە 18 واتە ئەمەش بە هەمان شێوە واکە پاتری مۆبایلەکە هەم زیانی پێ بگا هەموو ئەم شتانەی کە باسی ئەکەین کاریگەری یەکەمی لەسەر پاتری مۆبایلەکە هەیە چونکە تۆ پاتریەکە بارگاوی ئەکەیتەوانێ یانی ڕاستەوخۆ بە تەواوی کاریگەری لەسەر پاتری مۆبایلەکە ئەبێت و ئەوەش یەکێکە لە هۆکارەکانی گەورەبوونی پاتری لە حەجمی خۆی. جا بۆ بۆ تەواوکردنی پرسیارەکەی هاوکارم لە هەندێک ئۆتۆمبێلە یان هەندێک charger هەیە wireless ە و مۆبایلەکەش یان ئەو ئامێرە ئەو مواسەفاتی تیایە کە بە wireless ئەیخەیتە سەر ئەو وینەی خۆی خۆی شەحن ئەکاتەوە ئەمەش دەبێت یانی هەر مۆبایلێک یان هەر ئامێرێک هەبوو بیخەینە سەر ئەو wireless charge ە یان ئەوە تایبەتمەندی خۆی هەیە هەر کەسی خۆی جیاوازە. ئەو مۆبایلانەی کە بارگاویکەرەوی wireless یان هەیە هەیە پانزە واتە هەیە 20 واتە لە ئایفۆنە maximum تا پانزە وات wireless هەیە مۆبایلەکە توانای ئەوەی نییە wireless ێکی زیاتر وەربگرێ تا پانزە وات وەرەگرێ زۆرینەی ئەو ئامێرە wireless انی کە بارگاوی مۆبایلیشی پێ ئەکرێتەوانێ هەر پانزە واتن چەند لە مۆبایل مۆدلەکانی سامسۆنگا تا 40 واتیش هەیە تا 45 واتیش هەیە ئەو تەنها بۆ مۆدلەکانی سامسۆنگ بەکاری وەک S23 Ultra و S22 Ultra و نۆتەکان بەڵام لە ئایفۆنا تا 15 وات هەیە هەموو ئەو بارگاویکەرانەی تریش کە دروست دەکرێت بۆ ئایفۆن هەمووی 15 واتە ئەتوانین بڵێین بارگاویکردنەوە بە وایفای بە wireless باشترە وەک لەوەی بە کەیبڵێک بیکەین کە لە توانای خۆی زیاتری باتێ. ئەگەر مەسەلەن تۆ مۆبایلەکەت 20 وات پشتگیری ئەکا بە کەیبڵێکی 20 وات بارگاوی بکەیتەوە کێشەی نییە بەڵام زیاتری بێتە زەرەری لێیە بەڵام بۆ wireless ەکە هەر 15 وات وەرەگرێ لە مۆدێلەکانی ئەپڵە. ئەی کاک دیار بە گشتی بازاڕەکانی هەرێمی کوردستان چیە گوزەرێ چی تازە هەیە لە تەکنۆلۆژیای زیرەک باس لە هاتنی ئامێری نوێی مۆبایل ئەکرێ ئەمانە ئەم ئامێرە نوێیانە چ لە هەم کۆمپانیا جیاوازەکان. بە زمانێکی سادە قسە بکەین ئەوەی پێوترێ ئایفۆن و ئەندرۆید یا گالاکسی و ئەوەی شەریکە چینیەکان یاخود ئەمە زیاتر لە هەرێمی کوردستان خەڵک بەم زمانە یان ناسێ بۆ گەرم بوون بۆ quality بۆ ئەم کەش و ژینگە و هەوای کوردستان کە هەمانە. بەگشتی براندی مۆبایل و ئەو بابەتە ئەلکترۆنیانە ئێستا زۆر زۆرن نەک لە کوردستان بەعام لە هەموو جیهان بە هەمان شێوەیە سەبارەت بە هاتنی مۆبایلی نوێ یا هەر بابەتێکی تری تەکنەلۆژی نوێ، دیارە شەوی ڕابردوو کۆمپانیای ئەپڵ event ێکی گەورەی بەست و لەو event ەیا هەموو بەرهەمە نوێکانی خۆی خستە ڕوو کە بۆ ئەمساڵ بڵاوی ئەکاتەوە بە جیهانە. لە کاتژمێرە زیرەکەکانەوە دەست پێ بکەین، ئەپڵ وۆچی 9 و ئەپڵ وۆچ ئەڵترای دووی دەرکرد کە جیاوازیەکی زۆر زۆری هەیە لە چاو مۆدێلەکانی پێش خۆیان. بە تەواوی لە ئەلەمنیۆم دروست کراوە ئەم مۆدێلە نوێی ئەپڵ وۆچ و 95% ی بەردی دەرەوەی ئەپڵ وۆچ لە ئەلەمنیۆمی recycle کراو بەرهەم هاتووە، موادی پێشتری تیا بەکار هاتووە کە recycle کراوەتەوانە ئەمیش لە پێناو پاراستنی ژینگە. بێینە سەر مۆدێلی نوێی مۆبایل ئایفۆن 15، 15 پرۆ، 15 پرۆ ماکس ئەم مۆدێلانەی دەرکرد جیاوازیەکی ئەوتۆی نەکردووە لە شکلی مۆبایلەکەیا. تەنها لە مواسەفاتی مۆبایلەکە جیاوازیەکی زۆر زۆری هەیە لە چاو مۆدێلەکانی پێش خۆیا. لە ئایفۆنی 14 ی پرۆ ماکسا بە نمونە بیهێنینەوانێ processor ی ئەی شانزەی بایۆنیک هەبوو لە پانزەی پرۆ ماکسا کردوێتی بە ئەی حەڤەی پرۆ کە شەش chipset ی زیا کردووە کە ماکە خێراییەکی 20% خێراتر بێت لە چاو مۆدێلەکەی پێش خۆیا و body مۆبایلەکە بە تەواوی لە تیتانیۆم دروست کراوە. کامێرەی 48 مێگاپێکسڵە و کامێرەی پێشەوەی 12 مێگاپێکسڵە و button ی silent کردن لە ئایفۆن 15 یان نەماوە لە مۆدێلەکانی پێش خۆیان تەنها on و off ێک بوو ئەو توانی silent ی بکەیت و یاخۆی بخەیتەوە سەر mode ی ئاسایی لە ئایفۆنی 15 لە مۆدێلی نوێ کردوێتی بە action button کە هاوشێوەی home button ئەتوانی پەنجەی پیا بنێیت چەند کردارێکی جیاوازی پێکرێت توانی کامێری پێ بکەیتەوە ئەتوانی مۆبایلەکەی پێ silent بکەیت ئەتوانی فلاشی مۆبایلەکەی پێ دابگرسێنی شەش تا هەشت کاری جیاوازی پێ ئەنجام ئەدرێ بە گشتی ئەمە کەی ئەخرێتە بازاڕەوە تا بەکارهێنەر ئەتوانێت دەستی پێ بگا؟ بە تەجروبەی ساڵانی ڕابردوو کە هەمانە لە 10 ڕۆژ تا دوو هەفتە دوای ڕاگەیاندنی مۆبایلە نوێکە ئەکەوێتە بازاڕەکانی جیهان. ئێوارێ ئیعلانیان کرد کە 22 مانگ ئەوانەی کە بە شێوازی داواکاریە لە سەرتاسەری جیهان بەردەستە بێ بۆ ئەوانەی کە پێشوەختە ناوەنووسن و داواکاریەکەن، دوای ئەوەش بە شێوازێکی گشتی لە بازاڕەکانی جیهان بڵاوە بێتەوە. کاک دیار باس لە ئێستا لە event ەکەی کۆمپانیای ئەپڵۆ دەست پێ بکەین. یانی بەڕاستی ئەم هەموو نەوە نوێی ئەم ئامێرە زیرەکانە چ گالاکسی چ ئایفۆن چ هەموو بەرهەمەکانی دیکە بابەتێکی با بڵێین لە شکڵ و شێوەیە یا لە button ێکا یا لە پێکسڵی کامێرەیەکە ناڵێم گرنگ نییە بەڵام یانی ئەوەندە جیاوازی نییە لەگەڵ ئەوەی پێش خۆیە ئەمە تەنها چۆن ئەڵێی جۆرێک لە مودمین بوونی بەکارهێنەران نییە لەوەی کە ئایفۆنێکی چواردەی پرۆماکسی باشی پێیە بەڵام لەگەڵ ئەو دێ ئەو لا بای فرۆشێ دانەیەکی تر ئەکڕێ یانی ئەم کۆمپانیانە تەنها بابەتەکە بازرگانی کردنی هەندێ بابەتە گۆڕن و بۆی خەڵک ئەم بەرهەمانەیان بکە خۆ دەزانی ساڵی پار کە ئایفۆن 14 دەرچوو کۆمەڵێک گرفتی هەبوو بە version ێکی نوێ ینی چارەسەری کرد ئایفۆن سیانزە زۆر باشتر باسەکرا ئەمە لە 22 ئەڵترا و 23 هەر باس لەوانە کرا قسەکە لەوەیە یعنی ئێمە تا چەند زەرورە هەر یەکێک لەم نەوە نوێیانەی کە دێن لەم مۆبایلانە یەکسەر خۆمانی بگەینینێ و بیکڕین یا تا ئەمەی بەردەستمان ئیشەکە ئیش بەمە بکەین. دیارە هەموو کۆمپانیاکانی دروستکردنی ئامێرە زیرەکەکان هەوادار و لایەنگری خۆیان هەیە. نمونەمان لەسەر کۆمپانیای ئەپڵ هێنایەوانێ جیاوازیەکی ئەوتۆ نییە لە ئایفۆن 15 و 14 وەک جەنابت ئاماژەت پێیە لە شکلی دەرەوەی مۆبایلەکە با بڵین بەڵام لە ناوەی مۆبایلەکە جیاوازیەکی زۆر زۆرەیە کە ئەمە ڕەنگە من و تۆ کە زۆر کاری پێ ئەنجام ناین هەستی پێ نەکەین. کۆمەڵێک کەس هەن کە ئیشی زۆر زۆر قورسی پێ ئەکەن. ئێستا نموونەمان بێینەوە سەر بابەتی پاتری شتەکە، باسی گەرمبوونی مۆبایلمان کرد بە بەکارهێنانی application ێکی قورس. لە ئایفۆن پانزەیا processor ی ئەی حەڤەی پرۆی کە داناوە، ئەمە واکا مۆبایلەکە زۆر زۆر درەنگتر گەرم ببێ و درەنگتر هیلاک ببێ وەک لە مۆدێلەکانی پێش خۆی. کە ئەمە بۆ کەسێک کە مەسەلەن ئیشی مۆنتاژی هەبێ، کە ئیشی پرۆگرامێکی قورسی هەبێ. ئەمە ئەکرێ بیگۆڕێت و ناچاریشە بیگۆڕێت لەبەرئەوەی لەوانەیە ئەو ئیشەی ئەو وا بخوازێ بیکا بەمە. بەڵام بۆ کەسێک کە بەس کاک دیار خۆت وتت ئەمانە کەمینەن یانی زۆرینەی بەس بۆ application ەکانی social media و بۆ تەلەفونات و وێنەگرتن بەکارێن ئەوەی کە بۆ یاری ئەلکترۆنیەکان بەکارێنێ ئەوەی کە بۆ مۆنتاژ بەکارێنێ بۆ کۆمەڵە edit و بابەتی دیکە بەکارێنێ لە چا ئەوەی کە بۆ بابەتە عامەکە بەکارێنێ کەمترە بەڵام ئەبینی ئەم هەر پانزە دەرچوو چواردەکەی بەس بۆ تەلەفون بەکاریەناوە لەوانەیە سێ چوار سەر حەیوانیشی بۆ بفرۆشێ و ڕاکا چ ئەوە کڕێ. ئەمە یانی ئەمە کولتوورێکی یانی دروستە بەڕاستی ئەمە؟ ویستم ئاماژەش بەوە بەم یانی بەشێکی کڕینەکانی چاولێکەرییە یانی مەسەلەن ئەمڕۆ مۆدێلێکی تازە دەرەچێ ئەیەوێ یەکەم کەس بێ کە مۆبایلی پێ پار ئایفۆنی 14 Pro Max کە دەرچوو لە کاتی فرۆشتنی مۆبایلەکە کەسێک هاتە بەردەم ئەمە یەکەم کۆمپانیا بووین کە مۆبایلەکەمان هێنا هاتە بەردەمم پارەکەشی یامێ. مۆبایلەکەم یایە یانی لە ئەخیر لەحزەیا وتی من یەکەم کەسم مۆبایلەکە ئەکڕم خۆ وایە یەک نەفەری تر لە تەنیشتەوە توانم بڵێم بە بە جیاوازی کەمتر لە خولەکێک مۆبایلەکەی کڕی وتم وەڵا ئەو نەفەرە لەگەڵ تۆیا ئەو پێش تۆ هاتە لای ئێمە وتی وەڵا نامەوێت یانی ئەمە تەنها ویستێتی یەکەم کەس بێ مەسەلەن بڵێ من لە سلێمانی یەکەم کەسم کە ئەم مۆبایلەم کڕیوە ئیتر بەلایەوە گرنگ نییە کە چەنی پێ ئەیە. یانی لە سەرەتای هاتنی مۆبایلەکانیشا بە عام هەموو بابەتی ئەلکترۆنی وایە لەبەری cost ی هێنانەکەی زیاترە وەک لە کاتی ئاسایی مۆبایلەکە نرخێکی زیاتری ئەبێ یانی دوو ڕۆژ سێ ڕۆژ دوای ئەوە نرخەکەی زۆر زۆری لێ ئەبێتەوانە مەسەلەن 300 دلار 400 دلار لەوانەیە لە ماوەی سێ ڕۆژا مۆبایلە دابەزێ گرنگ نییە بەلایەوانی ئەم پارە زیایی پێیە بۆی بڵێ من لە یەکەمینەکان بووم کە مۆبایلەکەم کڕیوە ئەمە بەشێکی کڕیارەکانن بەشێکی تری چاولێکەریە بەشێکی تری پێویستیە یعنی لە هەموو جۆرەکان کڕیاری ئامێرەکە هەیە. ئەگەر بەرنامەکە کۆ بکەینەوە لە 30 چرکەیا چونکە کاتمان هیچ نەماوە لەوانەشە باست کردبێ بەڵام بیری بینەرانی بخەیتەوە چارەسەرە زانستیەکانی گەرمبوونی باتری یان مۆبایل و ئامێرە زیرەکانی بەردەستمان چیە؟ ئەو بارگاویکەرەی کە بەکاری ئەهێنی بۆ ئامێرەکەت زۆر گرنگە بزانی کە ئەسڵیە و پشتگیری ئەکرێت لەلایەن ئەو کۆمپانیایەوانە کە خاوەنی ئامێرەکەی تۆیە لەسەر شەحن بەجێی نەهێڵیت و بە شەحنەوە ئیشی پێ نەکەیت. بە شەحنەوە ئیشی پێ نەکەیت شەحنێکی زیاتر لەوەی کە خۆشی پێویستێتی نەیەیتێ مەسەلەن مۆبایلەکەی تۆ 15 وات پشتگیریەکە بە بارگاویکەرێکی 20 وات بارگاوی مەکەرەوە 15 واتی بەرێ. بەڵێ زۆر زۆر سپاس بۆ بەڕێز کاک دیار ئاوات شارەزای مۆبایل و تەکنۆلۆژیا سپاس بۆ ڕوونکردنەوە زانیارەکانت دەست خۆش بێ بەخێر بێیت. عەزیەتێک کێشا.